بنای خۆی گەورە میهرەبان سڵاتان لێبێ خوێندکارانی پۆلی 12 بەخێر بنەوە بۆ وانەیەکی تری گرامەری یونیتی 5 لەم وانەیە باسی هەردوو شێوازی مەرجی دووەم و سێمتان بۆ ئەەکەم بە وردی لەگەڵ مابن. So first of all یەکەم شت دەسەکەین بە باسکردنی second conditional واتە ڕستەی مەرجی دووەم. ئەوەی کە گرنگە بزانین ئایا ڕستەی مەرجی دووەم لە چ کاتێکا بەکارەهێنرێ. Okay? So لە حاڵەتێکە ئێمە ڕستەی مەرجی دووەم بەکارهێنین کە ئێمە شتەکەمان شتێکی imaginary یعنی خەیاڵی بێت شتێک بێت کە ڕوو نایە ئەسڵەن. ئالای خۆمان کە ئەچن بۆ شوێنە شتێکی بیر چووەڵێکی ئەگەر ئەوە بیر نەچوایە ئێستا ئەمە حاڵمان نابوو. کەواتە تازە شتەکە impossible یعنی شتەکە ڕوو نایەت. چەندێک بڵێ ئەگەر ئەوم وایە ئەوە ئەبوو ئەگەر سەعی باشم کردایە دەرەجەی سەمە هێنا تازە تەواو نەو کردو. کەواتە شتانێکە کە impossible لە بارودۆخی impossible بەکارهێنرێت و بۆ چیشە بێ بۆ present و future ئەبێ. Okay. When the verb is verb to be, it is considered more to use where in the if clause with singular as well as plural subjects. سيرك على رأيك تبيني هي لا يخوتها بينوس. أزانم بيشتر بيموتون لقل هيو شيو إتا إما أبي was بكار بيني. بلام لم conditional أتواني where بكار بيني. Okay. ئەتوانی لەگەڵ singular و pluraلیشا وێر بەکاربێنیت ئەگەر verb to be هەبوو verb to be چی بوو پێم وتن بە تایبەتی لێرە ئێمە ئیشمان بە وێرە با نمونەیەکتان بەمێ لەسەرم بابێت if he were honest ئەگەر ئەو ڕازگۆ بوایە I would invite him to the party this weekend. I would invite him to the party this weekend. ئەوە من ئەوم بانگێشتە کرد بۆ ئاهەنگەکە ئەم کۆتایی هەفتەیە. کەواتە لە شوێنی هی لە دوایەوە وێرمان بەکارهێناوە. لەبەر چی ئەڵێ ئەگەر وا بوایە it's about the like something that is actually imaginary یان impossible شتێکی مەحاڵە. ئەگەر ڕازگۆ وایە تازە ڕازگۆ نەبووە دیارە درۆیەکی کردو شتێکی کردووە کە ئەم ڕازگۆیەی لەدەستاوە. باشە ئەگەداری ئەم حاڵەتە بن. Okay? سێریکی ئەمەم بۆ بکەن. We will have a map. We will not be lost. کاتێکەڵێ second conditional بەکاربێنە ئاگادار بە. تۆ پێویستە کات ئەم یاسایە تەطبیقی ئێستا با وردی باسی یاساکە ئاکەین. یەکەم شت ڕستەی یەکەم بکە بە past simple. ئەمە وڵە لای بە. باشە ئەو have بیکە بە past دەبێ بە had. If we had a map ئەو وڵەش لا بە بیکە بە wouldn't. بۆ we wouldn't be lost. If we had a map we wouldn't be lost. ئەمە ڕێگە قسەیە ئەڵێ ئەگەر ئێمە نەخشەکەمان پێ بوایە ون نەبووین. تازە تۆ نەخشەکە و پێ نییە کەواتە that is actually impossible شتێکی مەحاڵە چکە تۆ نەخشەکە و پێ نییە. ئەوکەی تا ئێوارە بڵێ خۆزگە نەخشەکەمان پێ بوایە ون نەبووین. باش هاوڕێم با باسی یاساکانی دروستکردنی ڕستەی مەرجی دووەم بکەین. یاسای پۆزیتیڤەکەی if و as long as و unless هەیە ڕستەی یەکەمی پێویستە کات past simple بێ. ئەمە سنتێنسی یەکەم ئەبێ past simple بێ. سنتێنسی دووەم یاساکەی بەم شێوەیە دابڕێژەرەوە. بریتێ لە subject would یاخود could might یاخود based لە دوایەوە. ئۆکەی بەو شێوەیە یاساکە دابڕێژەرەوە. یەکەم ڕستە ئەبێ past simple بێ ڤەربەکە یا ئیدی پێ بێ یان لە شازەکان بێت جۆری دووەم پێم وتون پێشتر یاخود سنتێنسی دووەم پێویستە کات subject یا would یا could یا might بێ و لە دوایەوە ئەبێ ڤەربەکە base بێ. واتە ڤەربەکە و سادە بێ و هیچی پێوە نەبێ. سەرێکی نمونەکانم بۆ بکەم. If she studied, she would pass the exam. ئەمە ئیدی پێوەیە ئەویش بە would هاتۆ ڤەربەکە لەدوایەوە pass. If I had his number, I would call him. Had pasتی have و hasە و would هاتۆ کۆڵیش لەدوایە ڤەربێکی بەیسە. پێم وتم لە دوای I و ئەوانەوە لەم بابەتەیە where دابنێ. If I were you ئەگەر لە شوێنی تۆ بوومایە I would listen carefully. بەباشی گوێم ئەگەر. Okay, if he passed ED, the exam, he would enter the university. ئەگەر تاقینەوەکە دەرچوو وایە ئەوە ئەچوە ناو زانکۆ. ئەکری ئەو شێوەیە بە شێوەی پاسیڤیش بێ با هەر بیزانن. ئەو کاتە ئەگزامەکە هینە سەرەتا لەبەرەوەی ED پێوە وەزدانی. If the exam was passed by him, ئەگەر تاقینەوەکە لایەن ئەوە بەباشی ئەنجام بدرایە و دەرچوایە he would enter the university. ئەوە ئەچوە زانکۆ. ڕستەیەکی تر یان بەشێکی تری ئەموانەیە بریتیە لە هەبوونی نێگەتیڤ بە شێوەی نێگەتیڤ بەکاری بێنین یان پێش ئەوە
ئێمە ئەتوانین بڵین ئەتوانین if و as long as لەم شێوەیە بەکاربێنین بەڵام لە middle یعنی لە ناوەڕاستە ئەو کاتە هەر سنتێنسی یەکەم دوای ئەم ڕستەیە هەرە بێ past simple بێ سنتێنسی دووەمیش subject would یاخود could یاخود might و base لە دوایەوە هیچ فەرقێک ناکات تەنها فەرق ئەوەیە لێرە ئێمە کۆمایەکمان هەبوو کە پێم وتن بەڵام لێرە ئێمە پێویستمان بە کۆما نییە سێریکی ڕستەکەم بۆ بکەن I would have a better job if I spoke perfect English من ئیشێکی باشترم ئەبوو I would have a better job کاتە ئەو کات ڕستەی یەکەم ئەبێ بە subject would base یان subject could base or subject might base و ڕستەی دووەمەکەی بە past I spoke verbi pasti speaker if I spoke better perfect English he would speak Spanish أو بإسباني قسەی ئەکرد if she or he maybe lived in Mexico ئەگەر ئەو لە مەکسیکۆوە لەبەرەوەی ئەوینە لای ئەبینەمە so he would speak Spanish if he lived in Mexico ئەو بە ئیسپانی قسەی ئەکرد ئەگەر لە مەکسیک بژیایە بەڵام خۆ لە مەکسیک نەژیا و شتێکی ئیماجنەری و ڕاست نییە بابێنە سەر بابەتێکی تر لێرەیە کە ئەویش بریتیە لە نێگەتیڤەکەی زۆر ئاسانە بۆ نێگەتیڤکردنی ئەمە ئەتوانین تەنها بە ئەمە بکەین بە کوت ئەتوانین تەنها didn't بەکاربێنین بۆ پاستەکەواتە بۆ سنتێنسی یەکەم didn't بەکارین لە دوای didn'ەوە بەیسێ و ڕستەکەی تریش ئەتوانی بیکەی بە نێگەتیڤ با من بۆتان بکەم would دەبێ بە wouldn't could دەبێ بە couldn't mightیش ئەبێ بە might not okay if she didn't study hard she would fail ئەگەر ئەو بەباشی سعی نەکات یان سعی نەکردبایە دەرنەئەچوو what would you do if you earned $1 million ئەمەش هەر پرسیارێکە ئەڵێ چیت ئەکرد ئەگەر بۆ $1 ملیۆنێک ببردایەتەوە من ئەگەر جواب بمەوە لێرە if I earned if I earned $1 million ئەگەر $1,000,000 ببردایەتەوە I would buy an expensive house خانوێکی زۆر گرانە مەکرد یان سیارەیەکی زۆر گرانە مەکرد یان گەشتم مەکرد هەر شتێک حەزەکەی بەم پرسیارە ئێمە تێگەین کە second conditional ئیماجنریە شتێکی خەیاڵیە و ڕاست نییە باشە ئاگاداری ئەوە بن بەو شێوەیە ئەمە باسی second conditionalمان کرد یاڵە بابین بۆ third conditional لە third conditionalە باسی unreal or improbable situationەکەین دەربارەی ڕابردوو واتە لێرە ئێمە نەباسی present ئەکەین نەباسی future ئەکەین باسی past ئەکەین و شتێکیشە unreal ینی ناڕاست بووە لە ڕابردووە دووبارە ئەمەش هەر ناڕاستە unreal ینی ڕاستەقینە نییە شتەکە یاساکەی بەچی دەست پێەکە if هەیە و هەنێ جاریش if only هەیە باشە ئەبێت سنتێنسی یەکەمی ڕستەکەمان past perfect بێ ئاگاداری ئەم حاڵ سنتێنسی یەکەمی ڕستەکەت past perfect بێ سنتێنسی دووەم subject هەیە would هەیە بەڵام ئەم جارە وودەکە بەیسی لە دواوە نایێت بەڵکو هاوێکی لە دواوە هێت و ڤێربەکەمان ڤێربی سێمە زۆر کات پێڵێن ڤێربی پیپیە ئەم یاسایەت بیر نەچێتەوە جیاوازە لەوەی دووەم بۆ ئەوەی دووەم ڕستەی یەکەمی past simple بوو ئەم past perfectە ئەوەی دووەم ڕستەی دووەمی subject would base بوو ئەمە subject would have ڤێربی سێمە بیرت نەچێتەوە با چەند نمونەیەک هەڵ بکەین if she had past perfect با هەر یاساکەیتان بۆ بنووسم subject had plus verbi سێهم پێم وتون verbi سێهم چیە واتە verbi past participle if she had studied hard hadەکە هاتووە verbi سێم هاتووە کە studiedە she would have passed would هاتووە have هاتووە pastەکەش verbi سێمە کە ئیدی خراوەتە سەر if we had taken verbi سێمە کە لە چیەوە هاتووە take took taken
a taxi, we would have missed the plane. If they hadn't won the match, the club would have fired the manager. If they hadn't won the match, ئەگەر یاریەکەیان نەبردایەتەوە یانەکە would have fired the manager. و بەڕێوەبەرەکەیان دەرئەکرد. لێرە بەم هەنەیەوە نایە کە بەڕێوەبەرەکەیان ئەسووتان دەریانەکردە دەرەوە. If that match hadn't been worn, the manager would have been fired by the club. ئەوەیان ئەکرێ بکرێ بە شێوەی passive. بەس ئەوەی کە گرنگە لێرە ئێوە بزانن کە چۆن بە شێوەی positive ئەیناسنەوە و بەکاریهێنن. باشە بەم شێوەیە و ئەکرێت هەرێکێک لەم if و if only لە ناوەڕاستیشا بەکار بهێنرێت زۆر ئاساییە. ئەو کاتە ڕستەی یەکەمە بێ subject would have بە verbi سێم و ڕستەی دوای if و if only کە ئەبێتەوە بە past simple کە هەر سابی ڕستەی یەکەمی بۆکەین چونکە ڕستەی یەکەم دوای if و if only کەیە. باشە زۆر ئاسانە ئەتوانین بڵین those storms wouldn't have happened واتە ئەو زریانانە ڕووی نەئەیە if the grassland had remained ئەگەر سەوزاییەکە بمایەتەوە و نەیان بڕیایەتەوە یان لایەن نەبردایە. بەو شێوەیە ئەتوانیت بەکاری بێنی و هەر ڕستەیەکی تریش بێ. لێرە چەند ڕستەیەکمان هەیە ئەمێ بە وردی باسی if only تان بۆ بکەم. So the farmers might have avoided the disaster if only they had used better techniques. واتە ئەکرا farmers واتە جوتیارەکان دوور بوونایە لەو دیزاستەرە لەو کارەساتە ئەگەر تەکنیکی باشتریان بەکار بێنایە. ئەمە وەکو پرسیار کراوە what might have happened if the farmers had only used fewer intensive techniques. ئەرێ چی ڕووی ئەیە ئەگەر جوتیارەکان تەنها تەکنیکێکی باشتر و چڕوپڕتریان بەکار بێنایە. بەگشتی یاسای third conditional لەم دوانەیە کۆ ئەبێتەوە یانەوە تا لە سەرتاوێت بەڵام hەموو کاتێک بیرتان بێت past simple لە دوایەوێت past perfect لە دوایەوێت و ڕستەی دووەمی ئەوێ subject would have verbi same. لێرە ئەمێ باسی بابەتێکتان بۆ بکەم بریتیە لە if only یان I wish ڕەنگە زۆر کات لە ڕستەی مەرجی سێمە ئەمە بێتەوە. We use if only or I wish whenever we want to wish for something. کاتێک ئێمە we really wish for something. کاتێک ئێمە خۆزگە بەجددی خۆزگە بۆ شتێک ئەخوازین. ئەو کاتە if only و I wish بەکارهێنین. لە دوای if only و I wishەوە سەیرکە ئێمە چیمانەیە past simple مانەیە یان past perfect بەڵێ past perfect مانەیە subject had verbێکی سێمێت. if only یان if هاتووە هەر لەو یاسای کە پێشتریش خوێنمان past perfect هەر لە دوایەوێت و ڕستەکەی subject would have verbi same. واتە کاتێک تۆ if only بەکارهێنی یا I wish بەکارهێنی ئەبێ ڕستەکەی دوای ئەو past perfect بێ subject had verbi same بێ. باسی چەند نمونەیەک و چەند تێبینیەک بکەین سەرێکی ئەم نمونانە بۆ بکەن. if only they had thought more carefully they had جارە یەکەم شت if only لە سەرەتاوە هاتووە they هاتووە subject هاتووە verbi same think هاتووە کە thinkەکەیان کردووە بە thought more carefully. I really wish they had thought more carefully یعنی تۆ خۆزگە ئەخوازی وەکو وایە بڵێ خۆزگەمە خواز ئەوان تۆزێک باشتر بیریان بکردایەتەوە یا وریاتر بوونایە لە بیرکردنەوە. if only she had listened to me she wouldn't have done that mistake. if only she هاتووە هاتووە verbi same هاتووە ئەگەر ئەو باشتر گوێی بۆ من بگرتایە یان تەنها گوێی بۆ من گرتایە she wouldn't have done that mistake ئەو هەڵەیی نەئەکرد. ئەتوانی لە شوێنی if only I wish بەکاربێنی I wish I hadn't eaten all the chocolate ئەینە شت I هاتووە hadn't بە نێگەتیڤ هاتووە eaten کە eat لە گۆڕاوە بە ate و ئەیتەکەش بۆ verbi same بووە بە eaten یعنی I wish I hadn't eaten all the chocolate دیارە هەموو چۆکلەتەکەی خواردووە لە بەرەوە ئەڵێ خۆزگەم ئەخواز کە هەموو چۆکلەتەکەم نەخواردایە چونکە I feel sick هەستەکەم ئێستا نەخۆش کەوت. بەو شێوەیە توانی بەکاری بێنی. I could have won if I had trained properly last week.
لێرە ئەگەر بۆ نمونە لە حاڵەتێکا تۆ ئەفیش بگۆڕی یا بیکەی بە I wish یا هەر شتێکی تر هیچ قورسێکی تیانە بۆ نەڵێ I wish I had trained properly last week then I could have won یعنی هەر ئەیکەیتەوە بە past perfect لە دوای I wishەکەەوە I wish خۆزگەمە خواز I had trained properly last week بە باشی تەمرینم بکردا هەفتەی پێشوو then I could have won ئەو کاتە ئەم بردەوە لێرە شە بە هەمان شێوە I could have won if I had trained properly last week ئەتوانین بیکەین بە if I only ئەینەشت if I only had trained properly last week I could have won بەو شێوەیە ئەتوانیت بەکاری بێنیت زۆر ئاسانە لەم بابەتەیە شتێک هەیە پێی ئەوترێ unreal forms یعنی شتانێکن کە ناڕاستەقینەن لە کتێبەکەتانە هەیە ئەگەر ئەم چەند نمونێش بە ئێوە هەر بیزانن باشترە واتە شتانێکن کە unrealن ناڕاستەقینن سەیری ئەم نمونانە بۆ بکەن پرسیارەکە چی it was possible for them to avoid the disaster یعنی ئەگەری هەبووە بۆ ئەوان کە واز لەو دیزاستەرە لەو کارەساتە بێن و تووشی کارەسات نەبن بەڵام ئەگەر ڕاستیت بوێ ئەتوانی لەم حاڵەتەیە ئێمە چی بکەین ئێمە ئەم یاسایە جێبەجێ بکەین could یاخو might بەکارێنین have لە دوایەوە و ڤێربێکی سێم بەکارێنین ڤێربی سێم ئەمە لە کتێبەکەتانە هەیە هەر ئەم چەند نمونێ بزانن تەسەور ئەەکەم بەس بێت ئەڵێ چی they could or they might have avoided the disaster واتە هەمان یاسای پۆسیبڵەکە ئەگەیەنیت کە هەیە یاساکەیم لێرە بۆ نووسیون چۆن ئەم شێوازە دروستەکەی unreal forms فۆرمێکی ڕاستەقینە subjected هەیە could یان might یان should بەکارێنی ئەو توش هەنێ جار بەکارهێنرێ هاوێک گێت و لە دوایەوە پیپیە ئەمە یەکێکە لە جۆرەکانی کە بۆم داناویت وەکو ڕستەش نمونەم پیاوی we could or we might we should we ought to have learned from that هاوەکەش هاتووە ڤێربە ئیدیەکەش هاتووە کە پیپیە learned from that بەو شێوەیە تۆ ئەتوانی دەیان و سەدان ڕستە بۆ خۆ دروستکەی the farmers could have or might have grown different crops the farmers should or ought to have thought more carefully the squire ought to have kept quiet about the plan to find Captain Flint's treasure. و ئەم ڕستانەی سەرەوەش هەموویان هەر بەو یاسایە جێبەجێکراون they could or might planted crops that needed less water they should or ought to have had a mixture of crops لێرە سێکن هاڤەکاتوە هاداتوە کە ڤێربی سێمە یاساکەی خوارەوە it was important to plant trees to break the wind ئەتوانی بڵێ they should or ought to have planted trees to break the wind بۆ ئەم بابەتە بۆ ئەم unreal form ئەم یاسایان بۆ جێبەجێ بکەن هیچ کێشەیەکتان بۆ دروست نابێت لە بابەتی if only شە ئاگادار بن پێم وتون لە if only ئێمە یان لە دوای I wish ئەبێ پرستەکەمان past perfect بێ یاسای past perfectیشن پێوتن subject had ڤێربی سێم بەکارهێنرێت ئاگاداری ئەمە بن بەگشتی ئەمە گرنگە بۆ third conditional سەرێکی ئەم ڕستەم بۆ بکەن ئەتوانین ئەم شێوازە لە third conditional شا بەکاربێنین سەریکە if the farmers had known more about soil science they might have saved their farms they might have سەیکەن لێرا بەکار هاتووە ئەڵێ ئەگەر فارمەرسەکان باشە زیاتریان بزانیایە دەربارەی زانستی زەوی ڕەنگە مایتەکە هاتووە subject هاتووە might هاتووە باشە وتومە have بێت و توشمە ڤێربی سێم بێت باشە ئەمە هاوەکەش هاتووە ڤێربی سێم کە ئیدی پێوەکراوە هاتووە they might have saved their farms they might have saved their farms و ئەمە شتێکی unrealە چکە ڕاستەقینە نییە چکە تازە شتەکە ڕوویاوە تۆڵێ ئەگەر وایم کردایەوە ئەبوو تازە وایان نەکردووە کاتە شتێکی unrealە بەم شێوەیە ئەتوانین بڵین ئەمە تەواوی بابەتەکە بوو دەربارەی second conditional و third conditional ئاگاتان لە بابەتی if only و I wish بێت کە لە تاقینەوە بۆتان هاتەوە و لەگەڵ unreal formsەکان کە بۆم باسکردن سپاس بۆ بینەربووتان لایکی ڤیدۆکە بکەن و بە هیوای سەرکەوتن و تێگەیشتن هەر پرسیارێکشانە بوو لە کۆمنت بۆم بنووسن thank you خواتان لەگەڵ